Episode 3 The Sea Cook. چێشلێنەرەکەی دەریا. I go to Bristol. ئەچم بۆ برستۆڵ. It took longer than 3 weeks until we were ready to go to sea. A ship was being prepared by the squire, and Dr. Livesey had been called away to London. During that time, I lived at the Hall with old Tom Redruth and spent hours looking at the map, imagining every detail, small detail, and dreaming about what would happen when we finally go to the island. زیاتر لە 3 هەفتەی پێچوو تاوەکو ئامادە بووین بۆ چوون بۆ دەریا. کەشتیەک ئامادەکرا لەلایەن سکوایە و دکتۆر ڕێڤەسەی پامێکی نارد بۆ لەندەن. لە ماوەی ئەو کاتەدا لە هۆڵدا ژیام لەگەڵ تۆم ڕێدرۆسی پیردا وە چەند سەعاتم بەسەربرد لە تەماشاکردنی نەخشەکەدا. بیرم لە هەموو وردەکارەکانی کردەوە و خەونم بۆ دەبینی چی ڕووبدات کاتێک لە کۆتاییدا بگەینە دوورگەکە. And so the weeks passed until one fine day a letter arrived. بەم شێوەیە چەند هەفتەیەک تێپەڕی تاوەکو ڕۆژێکی خۆش نامەیە گەیشت. Old Anchor Inn, Bristol, March 1st. Old Anchor Inn, Bristol, 1 مارچ. Dear Hawkins, the ship has been bought and is ready to go to sea. What a ship! She is easy to sail, weighs 200 tons, and her name is Spaniola. ئەزیزم هاوکنز، کەشتیەک ڕاو و ئامادەیە بۆ ئەوەی بچێتە دەریا. جاچ کەشتیەک ئاسانە بۆ گەشت 200 تەن کێشێتی. ناوی هسپانیۆلایە. My old friend, Blandly, helped me to get here. He worked so hard for me, and so, I must say, did everyone else in Bristol. As soon as they heard where we were going to find the treasure I'm in. هاوڕێکۆنەکەم بلاندلی یارمەتیدان بۆ بەدەستخستنی زۆر بە سەختی کاری بۆ کردم و بۆیە دەبێت بڵێم و هەموو کەسێک لە برستۆلیش بە سەختی کاریان بۆ کردم. هەرکە بیستیان بۆ کوێ دەچین مەبەستم بۆ دۆزینەوەی گەنجینەکەیە. Finding the crew was a problem at first, and I could only find a few men. But then, by luck, I met an old sailor. He has an inn, so he knows all the sailors in Bristol. He was ill for a while, but now he wants to work as a ship cook to get back to sea again. Long John Silver, he is called, and he has lost a leg. دۆزینەوەی تاقمێک لە سەرەتەدا کێشە بوو. دەمتوانی تەنها چەند پیاوێکی کەم بدۆزمەوە، بەڵام دواتر بەڕێکەوت شەنس چاوم بە دەریاوانێک پیرکەوت. میانخانەیەکی هەیە بۆیە هەموو دەریاوانەکانی دەناسی لە بریستۆڵ. بۆ ماوەیەک نەخۆش بوو، بەڵام ئێستا دەیەوێت وەکو چێشت لێنەرە کەشتێکە کار بکات بۆ ئەوەی دووبارە بگەڕێتەوە بۆ دەریا. پێی دەوترێت جۆن لۆنگسلیڤە و لاقێکی لەدەستداوە. Poor man, I told him immediately that he would be our ship cook. Well, I thought I had just found a cook, but in addition, I had found a whole crew. He had soon found us a group of the toughest old sailors. He then got rid of the weakest 2 of the 6 or 7 men I had already employed. پیاوە بەستە زمانەکە واتە فەقیر یەکسەر پێمی وت کە دەبێت بە چێش لێنەری کەشتێکەمان. باشەوان بیر کردەوە کە تەنها چێش لێنەرێکم دۆزیوەتەوە، بەڵام سەرباری ئەوە تاقمێکم دۆزیەوە. یەکسەر 2 لە لاواسترینی ئەو 6-7 پیاوەی کە دەم مەزراندبوو لادا. I'm very well, but I won't be happy until we are at sea. So both you and Redruth must come to Bristol tomorrow. زۆر باشم، بەڵام دڵخۆش نابم تاوەکو نەچینە دەریا. بۆ هەردووکتان تۆ و ڕێدرۆس پێویستە وەرن بۆ برستۆڵ سبەی. John Trelawney. جۆن تریلۆنی. P.S. I forget to tell you that Blandly, who will send a ship to look for us if we do not come back by the end of August, has found us a captain. He is a little too serious, but in every other way, he is an excellent man, a real treasure. بۆ زانیاری زیاتر بیرم چوو پێت بڵێم کە بلاندلی کەشتیەک دەنێرێت بۆ ئەوەی بە شوێنماندا بگەڕێت ئەگەر نەگەڕاینەوە تا کۆتایی مانگی 8. کاپتنێکی بۆ دۆزینەتەوە تۆزێک زیاد جددیە، بەڵام لە هەموو لایەنەکانی ترەوە پیاوێکی زۆر باشە، گەنجینەیەکی ڕاستەقینەیە. Trelawney has been talking to people? I said to Redruth. Dr. Livesey will not like that, but I was very excited to hear the news that the ship was ready. The next day, I said goodbye to my dear mother and the little bay where I had
lived since I was born. And then Redruth and I left for Bristol in the evening. ڕۆدرەس وتی ترێلۆنی قسەی کردو بۆ خەڵکی دکتۆر لێڤەسەی ئەوەی پێخۆش نابێت بەڵام من زۆر خۆشحاڵ بووم کە هەواڵەکەم بیست کە کەشتیەکە ئامادە بوو ڕۆژی دواتر خواحافیزیم لە دایکی ئازیزم و کەناراوە بچووکەکە کرد کە تێدا ژیا بووم لەو ڕۆژەی لەدایک بووم و ئینجا ڕێدڕۆس و من سەر لە ئێوارە ڕۆیشتین بۆ برستۆڵ. It was early the next morning when we arrived in the city and walked down to the docks to meet Trelawney. There were ships of all shapes, size, nationalities all along the quays. Sailors were singing at their work, some below and others high up in the rigging. Then suddenly, in front of a large inn, I saw Squire Trelawney, dressed like a smart sea officer. سەرلەبەیانی ڕۆژی دواتر بوو کاتێک گەشتینە شارەکە و ڕۆیشتین بۆ شوێنێکی بارکردن و داگرتن بۆ بینینی تریلۆنی کەشتی لە هەموو شێوە قەبارە و نەتەوەکانی بە درێژایی سەکۆی بەندەرەکە لێبوو. دەریاوانەکان لە کاتی کارکردندا گۆرانیان دەوت هەندێک لە خوارە و ئەوانی تریش بە سەرگوریس و زنجیرەکانەوە لەسەرەوە بوون. ئینجا لە ناکاو لە پێش میوانخانەیەکی گەورەدا سکوایە تریلۆنی بینی وەکو ئەفسەرێکی دەریای زیرەک جلیپۆشی بوو. Here you are, he cried. And the doctor came last night from London. Bravo! The ship's crew is complete. We sail tomorrow. هاواری کرد ئەمە ئێوەن و دکتۆرەکە شەوی ڕابردوو لە لەندەنەوە هات. ئافرین تاقمی کەشتێکە تەواوە بەیانی گەشت دەکەین. At the Spyglass Inn. لە میوانخانەی سپایگلاس. After breakfast, the squire asked me to take a note to Long John Silver. He told me to go to the Spyglass, an inn at the other end of the docks. I went gladly because I was pleased to be able to see the busy port and all ships again. دوای نانی بەیانی سکوایە داوای لێکردم تێبینیەک بگەێنین بە لۆنگ جۆن سیلڤەر پێیوتم بچم بۆ سپایگلاس میوانخانەیەک بوو کە لەسەرەوە جێی بارکردن و داگرتنەکە بوو. بە خۆشحاڵیەوە ڕۆیشتم چونکە پێم خۆش بوو بتوانم بەندەرە قەرەباڵخەکە و کەشتێکان ببینمەوە دووبارە. The inn was full of loud sailors and I was almost too frightened to go inside. As I was waiting at the door, I saw a man as he came out of a side room, and I thought he must be Long John Silver. His left leg was cut off near top, and under his left shoulder he carried a crutch, on which he moved about easily. He was very tall and strong, with an intelligent face, and he was serving the people at the tables with a smile. میوانخانەکە پڕ بوو لە دەریاوانی دەنگ بەرز و خەریک بوو زۆر بترسم لەوەی بچمە ژوورەوە. لە پێش دەرگاکەدا چاوەڕوانیم کرد پیاوێکم بینی کە خەریک بوو دەهاتە دەرەوە لە ژوورەکانی لاشانەوە و پێم وابوو دەبێ لۆنگ جۆن سلیڤەر بێت لاقی چەپی لە نزیک بنەوە قرتابوو و لە ژێر شانی چەپیدا دارشەقێکی هەڵگرت بوو لەسەری بە ئاسانی دەزوڵا زۆر بەرز و بەهێز بوو دەم و چاوێکی زیرەکانەی هەبوو و خزمەتی خەڵکەکانی سەر مێزەکانی دەکرد بە بزەیەکەوە. From the very first time I had read about Long John Silver in Trelawney's letter, I had been frightened that he might be the one-legged sailor that the captain had told me about. But one look at this man was enough. I had seen the captain, Black Dog, and the blind man, Pew, and I thought I knew what a pirate was like. Very different from this clean and pleasant innkeeper. وەلەیەکەم جارەوە کە لەبارەی لۆنگ جۆن سیلڤەرەوە خوێنمەوە لە نامەکەی تریلۆنیدا تۆقا بووم لەوەی کە ڕەنگە دەریاوانە یەکلاقەکە بێت کە کاپتن لەبارەی پێیوتم بەڵام تەنها تەماشاکردنێکی ئەم پیاوە بەس بوو. کاپتنەکە بلاک دۆگ پیاوە نابینەکە پیوم بینی بوو پێم وابوو دەمزانی چەتێکی دەریایی چۆنە. زۆر جیاواز بوون لەم خاوەن میوانخانە پاک و سەرنجڕاکێشە. I walked closer to him, held out the note and said, Mr. Silver, sir. نزیکتر بوومەوە لێی تێبینیەکم بۆ ڕاگرت وتم بەرە سیلڤە گەورەم. Yes, my boy. And who are you? بەڵە کوڕم وە تۆ کێیت؟ He answered. I gave him the note. Oh, he said, quite loudly and seeming surprised. You are the new cabin boy. I am very pleased to meet you. وەڵامی دایەوە تێبینیەکم پێداوتی ئۆ
زۆر بە بەرزی دوا و دیار بوو سەری سوڕما وە کوڕە کارەکەرە تازەکەی سەرکەشتیەکەیت زۆر خۆشحاڵم ببینینت. Just then I noticed one of the men sitting on the other side of the room as he suddenly stood up and walked to the door. I recognized him at once. هەر ئەو کاتە تێبینی پیاوێکم کرد دانیشتبوو لە لایەکی تری ژوورەکە کە لە ناکاو هەستایە سەر پێ و ڕۆشت بۆ لای دەرگاکە یەکسەر ناسیمەوە. Hey, I shouted. Stop him! It is Black Dog. He's one of the pirates. هاوارم کرد هی ڕایگرن ئەوە بلاک دۆگە یەکێکە لە چەتەکان. I do not care who he is, cried Silver, but he hasn't paid for his drink. Hurry, run and catch him. سلڤا هاواری کرد گرنگ نییە بەلامەوە ئەو کێیە بەڵام پارەی خواردنەوەکەی نەداوە هاری ڕاکە بیگەیە. A man near the door jumped up and ran out of the inn after him. پیاوێکی نزیک دەرگاکە هەستایە سەر پێ و بەڕاکردن شوێنی کەوت بۆ دەرەوەی میوانخانەکە. Who did you say he was? A pirate in my inn? I can't believe it, said Silver, who was now very excited. Morgan, he called to a man sitting in the bar. You were drinking with him? You have never seen him before, have you? You didn't know his name, did you? سلڤە وتت ئەو کێیە چەتەیە لە میوانخانەکەی مندا ناتوانم باوەڕ بە ئەوە بکەم. لە ئێستادا زۆر خۆشحاڵ بووم بانگی کردە پیاوێک کە لە نزیک باڕەکە دانیشتبوو. مۆرگان تۆ لەگەڵیدا دەتخواردەوە پێشتر بە هیچ شوێک نەتبینیوە وانییە؟ ناویت نەدەزانی وانییە؟ I had become worried when I found Black Dog at the spyglass, and I watched the cook carefully, but he was too ready and too clever for me. He laughed and joked with me and said that I was a clever boy. By the time Harry had came back empty-handed and had been shouted at loudly by Silver, I felt sure that Silver was an honest man. نیگەران ببووم کاتێک بلاک دۆگم لە سپای گلاس بینی و بە وریایی لە چێش لێنەرەکەم دەڕوانی بەڵام ئەو زۆر ئامادە و زیرەک بوو لە چاو مندا. پێدەکەنی و گاڵتەی لەگەڵدا دەکردم و وتی من کوڕێکی زیرەکەم تا ئەو کاتی هاری بەدەستی بەتاڵ هاتەوە و لەلایەن سیلڤەوە بە بەرزی هاواری تێکڕا هەستم بە دڵنیایی کرد کە سیلڤە پیاوێکی ڕازگۆ بێت. A little while later, he took me back to see Trelawney and we walked by the quays together. He was very interesting and told me all about the different ships that we passed, their age, their weight, nationality, and where they would sail. پاش کەمێک دواتر بردمیەوە بۆ بینینی تریلۆنی و بە کەناری بەندەرەکەدا پیاسەمان کرد پێکەوە. زۆر سەرنجڕاکێش بوو و هەموو شتێکی دەربارەی ئەو کەشتی جیاوازانەی کە بەلایەندا تێدەپەڕین چارۆکەکانیان کێشیان و وڵاتەکانیان و بۆ کوێ گەشت دەکەن. Long John excitedly told the squire and the doctor the whole story. The two gentlemen said it was a shame that Black Dog had escaped, but we all agreed that nothing could be done. As Long John left, the two gentlemen thanked him for his trouble. Long John بە خۆشحاڵیەوە بەسەرهاتەکەی بۆ سکوایە و دکتۆرەکە وت. هەردوو پیاوە بەڕێزەکە وتیان شەرمەزاریەکە بلاک دۆگ هەڵهاتووە. بەڵام هەمومان ڕازی بووین کە هیچ شتێک نەدەوترا بکرێت. هەرکە لۆنگ جۆنگ ڕۆشت دوو پیاوە بەڕێزەکە سوپاسیان کرد بۆ ئەرکێشانی. Everyone on board by 4 this afternoon, shouted the squire after him. سکوایە دوای ئەو هاواری کرد هەموو سەردەکەوین تا چواری ئەم پاشنیوەڕۆیە. What a wonderful man, said the squire and then turned to me. Now, come with us, Hawkins, and we will see the ship. سکوایە وتی چ پیاوێکی نایابە و ئینجا ڕووی کردە من ئێستا وەرە لەگەڵماندا هاوکنز و کەشتێکەش دەبینین. Captain Smollett. As we climbed aboard the Spaniola, we were met by the new ship's mate, Mr. Arrow, a brown old sailor with earrings in his ears. He and the squire were very friendly, but I soon noticed that things were not the same between the squire and the captain. Captain Smollett seemed angry with everything on the boat and wasted no time in coming to the cabin to tell the squire. هەرکە سەرکەوتینە سەر هیسپانیۆڵا چاومان بە کەشتیوانە تازەکە بەڕێز ئارۆ کەوت. دەریاوانێکی ئەسمەر بوو کە گوارەیەکی لە گوێدا بوو.
ئەو سکوایە زۆر هاوڕێ بوون، بەڵام زۆر تێبینیم کرد کە شتەکان بە هەمان شێوە نەبوون لە نێوان سکوایە و کاپتنەکەدا. کاپتن سمۆڵێت تووڕە دیار بوو لە هەرچی هەبوو لەسەر کەشتێکە و هیچ کاتی بە فیڕۆ نەدەدات بێتە کابینەکەوە بە سکوایە بڵێت: Sir, I don't like this voyage. I don't like the man. I don't like my officer. That is short and sweet, said the captain. کاپتن وتی: گەورم، من حەزم لەم گەشتە نییە، پیاوەکانم بەدڵ نییە و ئەفسەرەکانیشم بەدڵ نییە بە کورتی و پوختی. Perhaps, sir, you don't like the ship, asked the squire, who was clearly angry. سکوایە پرسیاری لێ کرد: ڕەنگە گەورم تۆ کەشتێکت بەدڵ نەبێت، کە بەڕوونی تووڕە بوو. That I can say, since I haven't seen her tried, replied the captain. She seems a good ship, but I can't say any more. کاپتنەکە وەڵامی دایەوە: ناتوانم بڵێم تاوەکو بەکارەوە نەیبینم. کەشتێکی باش دیارە، بەڵام ناتوانم زیاتر بڵێم. At this moment, Dr. Livesey spoke. لەم چرکە ساتەدا دکتۆر لیڤەسەی قسەی کرد. Wait a minute, he said. That isn't at all helpful. I'd like to hear an explanation of what the captain has said. You don't, you say, like this voyage? Now? Why? وتی چرکەیەک چاوەڕێکە. ئەوە یارمەتی دەرنابێت، ئەمەوێت گوێم لە ڕوونکردنەوەیەک بێت لەسەر ئەوەی کە کاپتن وتی. تۆ دەڵێیت ئەم کەشتێت بەدڵ نییە؟ ئێستا بۆ؟ I took this job under what we call sealed order. That is, I agreed to sail the ship without first knowing where we were going, said the captain, but now I find that all the crew know more than I do. Next, continued the captain, I hear from my own crew that we are going to find treasure. Treasure is dangerous, and I don't like treasure voyages, especially when they are secret. کاپتنەکە وتی: ئەم پیشەیەم وەرگرتووە بەو شێوەی کە پێی دەڵێن فەرمانی شاراوە، واتە ڕازی بووم بەوەی کە ئەم کەشتێ لێخوڕم بەبێ ئەوەی بزانم بۆ کوێ دەڕۆین. بەڵام ئێستا دەزانم هەموو تاقمەکە زیاتر دەزانن لەوەی کە من دەیزانم. دوای ئەوەش کاپتنەکە بەردەوام بوو: لە تاقمەکەی خۆمەوە دەیبیستم کە ئێمە دەڕۆین بۆ دۆزینەوەی گەنجینە مەترسیدارەکە و من حەزم لە گەشتەکانی گەنجینە نییە، بە تایبەت کە نهێنی بن. I understand what you are saying, and I must say, it is true enough, replied Dr. Livesey. You say you don't like the crew. Are they not good sailors? دکتۆر لیڤەسەی وەڵامی دایەوە: تێدەگەم چی دەڵێیت، و دەبێت بڵێم زۆر ڕاستە؟ تۆ دەڵێیت حەزم لە تاقمەکە نییە، ئایا ئەوان دەریاوانی باش نین؟ I don't like them, sir, replied Captain Smollett, and I wasn't able to choose them myself. کاپتن سمۆڵێت وەڵامی دایەوە: حەزم لیان نییە گەورم، و من نەمتوانی خۆم هەڵیان بژێرم. And you don't like Mr. Arrow? Continued the doctor. دکتۆرەکە لەسەری ڕۆشت: و تۆ حەزت لە بەڕێز ئارۆ نییە؟ I don't, sir. I believe he's a good sailor, but he's too friendly with the crew to be a good officer. حەزم لێ نییە گەورم، باوەڕم وایە کە دەریاوانێکی باشە، بەڵام زۆر دۆستانەیە لەگەڵ تاقمەکەیدا تاوەکو بتوانێت ئەفسەرێکی باش بێت. Well, Captain, said the Dr. Livesey, then tell us what you want. دکتۆر لیڤەسەی وتی: باشە کاپتن، کەواتە پێمان بڵێ چیت ئەوێت. There are two things, said the captain. First, the gunpowder and weapons should be put under the cabin near the stern of the ship, and not where they are now. And second, the crew you have brought with you should sleep at the back near the cabin as well. And there has been too much talk already. کاپتن وتی: دووشت هەن. یەکەم، باروت و چەکەکان دەبێت بخرێنە ژێر کابینەکان نزیک لە دواوەی کەشتێکە، و نەک لەو شوێنەی کە ئێستەی لین. دوام، و ئەو تاقمەی کە لەگەڵ خۆتە هێناوتن دەبێت لە دواوە لە نزیک کابینەکە بخەون، و قسەش زۆر کراوە. Far too much, agreed the doctor. دکتۆرەکە ڕازی بوو: زۆر باشە. It is said that you have a map of an island, said the Captain Smollett, that there are crosses on it to show where the treasure is, that the island lies, and then he gave the exact latitude and longitude. کاپتن سمۆڵێت وتی: دەوترێت کە تۆ نەخشەی دوورگەکەت پێیە، کە خاچی لەسرە بۆ پیشاندانی گەنجینەکە کە لەکوێیە. دوورگەکە دەکەوێتە کوێ؟ ئەنجە هێڵی پان و درێژی پێدا.
I never told anyone that, cried the squire. سکوایە هاواری کرد هەرگیز ئەوم بە کەس نەوتووە. The crew know it, said the captain. کاپتن تاقمەکە ئەوە دەزانن. Livesey, that must have been you or Hawkins, cried the squire. لێڤەسەی ئەوە دەبێت تۆ یاخود هاوکنز بووبێتن. It doesn't matter who it was, replied the doctor. دکتۆرەکە وەڵامی دایەوە کێشەن یەکێ بووە. Well, continued the captain, I don't know who has this map, but it must be kept secret even from me and Mr. Arrow. باشە، کاپتنەکە لەسەری ڕۆژت من نازانم کێ نەخشەکەی پێیە، بەڵام دەبێت بەنهێنی بهێڵرێتەوە تەنانەت لە من و لە بەڕێز ئارۆژ. I see, said the doctor. You want us to keep this matter secret and to make a garrison of the stern part of the ship with my friend's own people and provided with all the arms, powder on board. You fear a mutiny. دکتۆرەکە وتی وەک دەبینم ئەتەوێت ئەم بابەتە بەنهێنی بهێڵرێتەوە بەشی دواوی کەشتێکە بکەین بە سەربازگا بە کۆمەڵەکەی برادەرەکەم و هەموو چەک و بارود بخەینە بەردەستیان لەسەر کەشتێکە لە یاخیبوون دەترسیت؟ I didn't say that, said Captain Smollett. I believe Mr. Arrow is an honest man and some of the others too. But it is my job to make sure that the ship and every man on it is safe. All I am asking you to do is to take every care or let me leave the ship. And that is all. کاپتن سمۆڵێت وتی وام نەوتووە. باوەڕم وایە بەڕێز ئارۆ پیاوێکی ڕازگۆیە و هەندێکی تریش هەروان. بەڵام کاری من ئەوەیە دڵنیابم کە کەشتێکە و هەموو پیاوێکی سەری سەلامەتن. تەنها شتێک کە من داوای دەکەم ئێوە بیکەن ئەوەیە کە زۆر وریابن یاخود ڕێگەم بدەن کەشتێکە بەجێ بهێڵم ئەوە هەموو شتێکە. The doctor and the squire agreed to Captain Smollett's suggestion, and then the captain left the cabin. دکتۆر و سکوایە ڕازی بوون بە پێشنیارەکانی کاپتن سمۆڵێت و ئینجا کاپتن کابینەکەی بەجێ هێشت. Trelawney, the doctor then said, I'm surprised, but you have managed to get two honest men on board with you, that man and John Silver. دکتۆرەکە ئینجاوتی ترێلۆنی سەرم سوڕما بەڵام تۆ توانیوتە دوو پیاوی ڕازگۆ بێنیتە سەر کەشتێکە ئەو پیا و جۆن سیلڤا.